ئەوانەی دەڵێن ئافرەت لیباسەکەی فڕێ بدا جوان دەبی عەقڵیان دواکەوتوو زۆر متخلفن. باڵاپۆشی لە نێوان ڕاستی و گومان ناونیشانی پانێڵێکی دەزگای ڕۆشنبیری نوری حیکمە بوو لە پایتەختی کوردستان کە تێیدا سێ مامۆستای زانکۆ وەڵامی ئەو گومانانەیان دایەوە کە مەبەستێکی دیاریکراو لە چەند دەزگایەکی دیاریکراوەوە بڵاو دەکرێنەوە. ئێمەش وەکو ئەوەلەن دەزگای نور حیکمە وەکو موسولمانێک کاتێک کەوا هەست دەکەی حوکمێک کە وەکو ثابتە لە ئیسلامدا هێرشی دەکرێتە سەری بە مەبەست ئەوەی کەوا بەڕاستی ئەو میللەتە بەرەو فەسادی ببردرێ ئیتر ئێمە لە ڕوانگەی موسولمانێتیەوە پێمان خۆش بوو هەڵوێستێکمان هەبی و ڕوونکردنەوە بدەین دەربارەی ئەو بابەتە و هەروەها دەزگای نور حیکمە وەکو دەزگایەک کە لە خزمەتی قورئانی پیرۆزدایە ئیتر مەسئەلەی حیجاب بابەتێکە یەک لەو ئەحکامانەیە کە لە قورئانی پیرۆز لە چەندین ئایەت باسی کرایە وەکو مانایەکەی تەبعەن وەکو حوکمەکەی ئیتر پێمان چاک بوو وەکو واجبی سەرشانی خۆمان هەڵوێستێکمان هەبی و ڕوونکردنەوە لەسەر ئەو بابەتە بدەین و لە ڕێگای ئەو سێ مامۆستا بەڕێزە. ئامادەبووان بە گرنگییەوە لەم جۆرە پانێڵ و کۆڕ و سیمینارانە دەڕوانن و دەشڵێن، موسڵمانان بە قسەی پووچی خەڵکانێکی ناشارەزا لە حەقی خۆیان ناکەونە گومان. ئەو گومانانە دروست کرا هەتا ئێستا هیچ کاریگەری لەسەر ئێمە دروست نەکردی، بەڵکو مسڕتری کردینە لەسەر حیجاب، زیاتر هەوڵی ئەوە دەدەین کە فەرمانی خوا جێبەجێ بکەین. وەکو شاعر دەرێ حیجاب تاجە بۆ سەری هەموو کەس ناشێ، ئاڵای دەوڵەتی ڕەوشتە نەک تەنها پارچە قوماشێ. بۆ زیاتر هۆشیاربوونەوەم و زیاتر پابەندبوون بە ڕێنمایەکانی حیجاب و باڵاپۆشی و ئێمە زیاتر و زیاتریش لەسەر ئەو پەیمانە بەردەوام دەبین، قەت قەت لەسەر باڵاپۆشی ناچین. مامۆستایەکی زانکۆ بە سەرسوڕمانەوە دەپرسێت، لە کاتێکدا حەوت ئایین و دینی جیاواز لە هەرێمی کوردستان بوونی هەیە، بۆچی زۆرترین گومانەکان تەنها لەسەر ئایینی ئیسلام دروست دەکرێت، ئەگەر ترس لە پەیام و بەرنامەکەی نییە، لەبەرئەوەی ستەمکاران و کەسانی گەندەڵ تێیدا جێی نابێتەوە. بوونی گومان و بڵاوکردنەوەی گومانەکان ئەمە هەر لە کۆنەوە هەیە، هەر لە کۆنەوە ناحەزانی ئیسلام بە بەردەوام خەریکن، بەڵام ئەوەی کە جێی سەرنجە لە کوردستانا بە ناو هەشت ئاین هەیە، بەڵام تەنها ئاینێک گومانی بخرێتە سەر، ڕەخنەی لێ بگیرێ، لە سەوابتەکانی بدرێ، بۆنە ئاینەکانی لێ تێک بدرێ تەنها ئاینی پیرۆزی ئیسلامە. باش ئەگەر بانێکە و دوو هەوا نییە ڕەخنە لە ئیسلام ئەگری با ڕەخنە لە. جولەکەش بگری، با ڕەخنە لە کریستیانەکانیش بگری، با ڕەخنە لە یەزیدی بگری بڵێ کاکە کتێبتان کوا؟ باشە ڕەخنە لە ئاینەکانی دیکەش بگری بڵێ کاکە کتێبتان کوا؟ پەیامتان کوا؟ پەیام بە زەردەشت کامەیە؟ کێ زەردەشت؟ کوا پەیامەکەی؟ ئەر نوسخەکانی چ زمانێک نووسراوە؟ پەیامێکم هەیە بۆ ئەوانەی کە گوێ لەو گومانانە ئەگرین. باوەڕ بکە بە وردەکاری خۆم و بە گوێگرتن لێم، یانی بۆ ئەو بابەتانە زۆربەی زۆری قسەکانیان درۆیە. نەک هەڵە بێ درۆیە کاتێ ئەڵێ ئەبو حەنیفە ئەڵێ قژی بە دەرەوە بێ ئیعتیادیە درۆکە کاتە ئەڵێ قورتوبی بۆ نمونە ئەڵێ خۆر هاتووە کانیە کاتووە خۆرەکە چۆتە ناو کانیەکە درۆکەن یعنی کاتێ باسی زەوی ئەوە کاکە ئەڵێ زەوی تەختە و هەرکەسێ بڵێ زەوی تەخت نیە کافرە و زانایان ئیبن تەیمیە وای وتووە درۆکەن. بۆیە بۆ زۆربەی زۆریان کاتێ بە درۆکردن خەڵکە خەڵەتێنین گەنجێکی سادەیش ئاگای لەو درۆیانە نییە ناتوانێت جیای بکاتەوە بۆ زوو ئەخڵەتێ. ماوەیەکە چەند دەزگایەکی ڕاگەیاندن و هەندێک گروپ و ڕێکخراوی ئاراستەکراو لە جێی باسکردنی خەمی گشتی و ساڕێژکردنی برینی هاوڵاتیانی بەشمەینەتی ئەم هەرێمە، بە ئامانجی شێواندنی ڕاستیەکان و بڵاوکردنەوەی گومان بە میوانداری کەسانێک کە گومان لە ئاستی زانستیان هەیە هەندێک بابەت دەکەن بە تەوەر. ئەو کەسانەش کە ناو و ناسناوی زانای ئاینیان لە خۆیان ناوە فتوا و بیر و ڕای هەڵە بڵاو دەکەنەوە، بەڵام وەک هەمیشە لە سەرابدا دەژین و نوور و حەقیقەتی ئیمان بە فووی ئەمان ناکوژێتەوە. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.